سەرچاو، مەرحەبا، بەخێر بێن سەرچاو، سەرچاوی. باشی، باشی، چاومان ڕۆن، تۆ باشی؟ بەخێر بێن سەرچاو، بەخێر بێن، بەخێر بێن، بەخێر. دانیشتنە بۆ گفتوگۆکردن لەسەر کۆنفرانسی نەتەوەیی ژنی کوردی باشوور بە لەگەڵ کۆنگرەی گشتی پلاتفۆرمی گشتی باشوور و هەموو ئەو ئەندامانەی کە لێرە ئامادەن و کۆمیتەی ئامادەکاری کۆنفرانسی باشوور، هەمووتان بەخێر بێن، بەهیواین هەموومان بەیەکەوە بتوانین گفتوگۆیەکی چڕ و پڕ بکەین بۆ ئامادەکاری ئەو کۆنفرانسەی کە هەموومان ماوەیەکی زۆر زۆرە چاوەڕوانین و بەهیواین کۆنفرانسێکی تۆکمە ببەستین کە هەموومان هەموو بەشەکانی کوردستان بەبێ جیاوازی بتوانن پەیوەندییەکی توند و تۆڵیان هەبێت. لە دەستپێکی دانیشتنەکەماندا باشتر وایە بۆ ڕێزلێنان لە گیانی شەهیدان ساتێک بە پێوە ڕاوەستین. فەرموون. Ez jî dibêjim hemû heval bi xêr hatin. Gelek ji dûr heval hatin, ji Ewropa, ji Rojava, ji Bakurê Kurdistan, ji Rojhilatê Kurdistan û Başûrê Kurdistan. Em jinên Kurd yê ku berdevk û temsîliyetên rêxirawe û hîzbê xwe ne, lêre ne û wek kesayetên siyasetmedar, dîplomat lêre heval amade ne. Îradekî herî bilind e ji bo jinên Kurd ev platform. Yek, Heya niha heft meye me Platforma Yekîtiya Jinên Kurd meha Nîsanê me îlan kir. Heftê mang Nîsanê me kombûn kir. Yanî em kom bûn me wek platform xwe biryar da ku em îlan bikin. Yanzdeh mangê Nîsanê jî me raya giştî ra xwe îlan kir, deklere kir. Wê rojê heta niha heft me derbas bû, yanî heft mang derbas bû. Di vê heft mangî de gorê biryarên platformê girtibûn li Rojhilatê, li Rojavayê, li Bakur û Başûrê Kurdistanê û li Ewropa karên Yekîtiya Jinên Kurd û ê platform û konferansan hatin meşandinê. Rojeva yekemîn de em dixwazin pêşî platform fealiyetê xwe pêşkêşî hevala bike, di vê heft mangî de çi kir? Dawî her beşên Kurdistanê raporên yê xwe yê fealiyetê pêşkêş bikin, çi kar me meşandin. Rojeva me ya yekemîn ev e. Rojeva duyemîn jî êdî karê konferansê, Konferansa Yekîtiya Jinên Kurd Dest pê kir. Yanî hemû heval zanin beriya vê civînê, beriya vê kombûnê gelek nîqaş û plansazî derketin, ez naxwazim dubare bikim. Lê di vî civînê de êdî fermî komîteyek ji bo amadekariya konferansê em ê derbixin, çerçeva xebatî konferansê em diyar bikin û komîte çawa kar bike. Yanî di van sê xalan de em nîqaş bidin meşandinê, yanî guftugo bikin. Gorê biryarê lêre êdî fermî xebatî Konferansa Yekîtiya Jinên Kurd dest pê bike. Ji ber vê yekê jî ev civîn me got em pir rojevê cuda dernexin bi du beşê bimeşe yanî du rojev hebe yek ê fealiyet yak duyemîn jî amadekariyê konferansê. و پێشنیارێ me wek mesela platform berê me nîqaşî kiribûn wextê komîteyek derbikeve yanî komîteyekî amadekar yê konferansê derbikeve êdî ev komîte wek rêvebiriya platformê jî tev bigere. Yanî gorî rêvebiriya vê platformê hereket bike. Ji ber vê jî heval me agahî jî dabûn yanî hevalan re çi rojev bi kîjan xal em ê civînê bigirin dest ez bawer dikim heval bi amadekarî hatine. Lewra her beşên Kurdistanê gorî taybetmendiyê xwe amadekarî dixwaze. Pêwîst e em gorî rewşê beşên Kurdistanê heval êdî dibêjin ne çar perçe pênc perçe li Ewropa ve erê. Gorî van rewşan heval pêdiviyê xwe yanî bînin ziman û gorî wî em bernameyekî komîteyekê bi rast yanî xurttir dirust kin û karê xwe bidin destpêkirinê. Zeynep Mustafa, xelkê Amed im, demekê dirêj e li Başûrê Kurdistan karê netewî rêve dibim. Wekî nûnerê Komîsyonê Jinanî Kongreyê Netewî Kurdistan li Amedê. Destan xweş serkewtin. سڵاو لە هەمووان، زۆر خۆشحاڵم بەم کۆبوونەوەی لە هەموو دەنگ و ڕەنگە جیاوازەکان. من سازە عەبدوڵڵا، نوێنەری بزووتنەوەی گۆڕان، ئەندامی دەستەی ئامادەکاری پلاتفۆرمی یەکێتی نەتەوەیی ژنی کورد. سوپاس بۆ هەموو لایەک. Ez Dîlan Taşdemir li Ewropayê xebatê Tevgera Jinên Azad dimeşînim. Mixabin ez ji Bakur lê sirgûnê Ewropa bûm. Ez parlamentera Partiya Demokratîk Gelan ya berê bûm. Serkeftin ji hemû hevalan re dixwazim. Ez jî dixwazim hemû hevalên min silav bikin. Navê min Songül Cemal. Ez bi xwe normalde li Ewropa jiyan dikim ama vir jî kar dikim. Berdevkên Rêpakirê. Beyanî baş. Min navim Firyal Abdullah Qadir e. Nasrawa min bi Firyal Zîndanî. Li 18 salên karê siyasî û rêxrawê yekem. Du dewreya endamê serkirdayetî Yekêtî Niştîmanî Kurdistan im. Li bordê rêxrawa cemawerî û pîşekan Yekêtî Niştîmanî Kurdistan kar ekem و مانگێ لەمەو پێش کراوم بە سەرۆکی یەکێتی ژنانی پارتە سۆسیال دیموکراتیەکانی جیهانی عەرەبی بە ناوی یەکێتی شیهانە یەکێتی تەوارەکان. بەیانیتان باش، من نەرمین ئەحمەد، ئەندامی یەکگرتووی ئیسلامیی کوردستان و ئەندامی مەکتەبی کاروباری خوشکان، خۆم بە خۆشحاڵ ئەزانم لەم کۆبوونەوە بەشدارم، ببورن منیش یەکەم جارمە، چونکە ئەو بەڕێزەی کە فاتمە خان وابزانم بەشداری ئەکرد ئیستە لە سەفەرە، مەبەستمان بوو هەر دانەبڕین لەم کۆبوونەوە. هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم. سڵاوتان لێبێ، من ساکار لەتیف محەمەد، نوێنەری یەکگرتووی خوشکانی ئیسلامی کوردستانم، بەرپرسی بەشی پەیوەندییەکانم، بە هیوای پلاتفۆرمێکی سەرکەوتوو. Merhaba, ez Banu Ay, endamê PIA me, serokê PIA Amedê me. Ez ji Bakur im. Ez di nav xebata hevalan da me. Hem siya partiyê ta me hem xebata hevalan de be. Ayriyeta ez ji malbata Şêx Seîd Efendî me. Ez ji hevala serkeftin dixwazim gelek spas. Ez jî Sevîm Bîçîcî Platforma Yekîtiya Jinên Kurd ê Bakur û Tevgera Jinên Azad û Hevşaredara Farqînê me. Ez jî ji Yekîtî re pir dilxwaz im û îro pir kelecan im. Cara dinê li ber derî nehiştin ez bêm. Îro ji bo wisa kêfa min pir li cihê ji me gişer serkeftin. Laleş Bîçimlî, Wek kesayet ez tevlî dibim lê ez mamosta dersa kurdî me jî cara duyem e ez têm. Em jî gelek xemgîn bûbûn ku hevala me li ber derî mabû. Silav û rêz ji we hemiyan re. Ez ji we hemiyan silav dikim. Muazzez Orhan Işık. Ez jî endamê Platforma Yekîtiya Jinên Kurd ê Qada Beşa Bakur û endamê Platforma Yekîtiya Giştî me. Dema borê parlamentera Wanê a dem Partiyê bûm. Niha jî endamê Partî Meclîsa Partiya Demokratîk û Hereman im. Sernawî ji platformê de cih digirim. Dîsa endamê Tevgera Jinê Azad im. Serkeftin ji bo me hemiya. Yekîtî azadî ye, jin jiyan azadî wisa jî temam bikin. Can Xeşma Seîd, ser navê Tevgera Jinên Azad û ser navê jinên Bakurê Kurdistanê û hemiyan bi rêzdarî û hezkirin silav dikim. Ez vê demê hevberdevka Înîsiyatîfa Yekîtiya Demokratîk im. Heman demê de parlamentera Wanê a dem Partiyê me. Endamê hem Platforma Bakurê Kurdistanê hem jî Platforma Giştî me. Ez jî serkeftin dixwazim ji bo me tewahiyan. Silav û rêz, min Necme Elûş im, xelkî Rojava, nûnerê Kongra Star ya Başûr im. Serkewtin bo hemû te. Silav ji bo we hemiyan. Ez Îlham Ehmed, hevseroka Daîra Karûbarê Derve ya Rêveberiya Xweser Bakur Rojhilatî Sûrî. Ji notî de nav xebatê de ne hem ji bo têkoşîna azadiya jin hem jî ji bo çareserkirina pirsgirêka Kurd çar perçeyê Kurdistanê de di nava têkoşînekî de ne. Îro em kêfxweş in bi we re li vê platformê. Ez jî endama platformê me. Em bawer dikin em ê encamê baş ji vê komxebatê derxînin. Spas. Roj baş, ez jî Bêrîvan Mihemed im, endamê Encûmenê Giştî PYD li Başûr û min ji Rojava me. Roj baş, min Heval Jînda, endama Nûnertiya Kongra Star li Başûrê Kurdistanê Silêmanî ye. Ez Evîn, berpirsa Parta Azadî û Demokrasiya Êzdî a berê Padê li Silêmaniyê û endama TAJÊ û xebata Şingal Çibê li Silêmaniyê em bi rê ve dibin. Min Şêne Mihemed, ragihandkar û lêpirsirayê Kitêbxaneyê Tewarim li Rêxrawî Yekêtî Jinanî Kurdistan, her wiha nûnerê Rêxrawî Yekêtî Jinanî Kurdistan û li Komîteyê Amadekarî Konfransî Platformê Jinanî Başûr. Bi hîway serkewtin bo hemû layek. Spas bo ême. بەیانی تان باش زۆر خۆشحاڵ بووم من ئەمە یەکەم دانیشتنمە بەڕاستی تا ئێستا شێنێ خان وەکو نوێنەری یەکێتی ژنان ناردوومە من لەیلا عەبدوڵا محەمەد سکرتێری یەکێتی ژنانی کوردستانم زۆر سوپاس. ڕۆزا حەسەنم، نوێنەری پێشی کۆنگرەی ستار لە هەرێمی کوردستانم و ئێستا ژی ئەندامی پلاتفۆرم. زۆر سپاس دەکەم بۆ هەر کەس. کاتتان باش، ڕۆزەرین کەمانگەرم، خەڵکی ڕۆژهەڵات، بەرپرسی کۆمیتەی پەیوەندیەکانی کەژار و هەروەها ئەندامی پلاتفۆرم. سلاو ڕێز، من ژ گوڵان فەهیم، ئەندامێ بەردەڤکێ کۆمیتەی پەیوەندیێ پارتی ژیان ئازاد ڕۆژهەڵاتی کوردستان پەژاکم. سارا ڕەزا، ئەندامی تەڤگەری ئازادی کۆمەڵگای کوردستان، هەم کاری سیاسیەکەم و هەم کە خەبات و تێکۆشانەکەی لە ناو تێکۆشانین بۆ ئازادی ژن. سپاس. ڕۆژ باش، زۆر هەست بە شانازیەکەم کە هەموو پێکەوە لێرە قسە لەسەر تێکۆشانی ژنی کورد دەکەین لە هەموو بەشەکانی کوردستان. من هەڵوێست عەبدوڵا کەریم، بەڕێوەبەری ڕێکخراوی ئازادبوون، ئەندامی پلاتفۆرمی یەکێتی نەتەوەیی ژنی کورد. من شیرین تاهرم، سەرنووسەری گۆڤاری تەوارم و چالاکوان و چالاکوانی بزووتنەوەی ژنانم لە هەمان کاتدا و سەرنووسەری گۆڤاری تەوار. من ڕوناک مەجید فەتاح، ئەندامی ڕێکخراوی ژنانی ئازاد و هەروەها ئەندامی پلاتفۆرمی گشتی لە تەمەنی 18 ساڵیەوە یاخود لە ساڵی 85ەوە من کار و خەباتی هەم سیاسی و هەم چالاکی سیاسی ژنانیش ئەکەم. گوڵستان سەعید، هەڵسوڕاوی بزوتنەوەی گۆڕان، پێشتر ئەندامی پەرلەمانی کوردستان بووم لە خولی پێنجەم و پێش پەرلەمانتاریش چالاکوانی ژنان بووم بە درێژایی 30 ساڵی ڕابردووی تەمەنم و هەتا ئێستا بەردەوامم. لە ئێستا ئەندامی ئامادەکارم بۆ پلاتفۆڕمی نەتەوەی ژنی کورد باش. ناوێ مژی شیلانی مینۆنێ ژ ئەندامێ کۆنگرە نەتەوی کوردستان کاروبارێ ژن و بەردەڤکا ئینسیاتیفێ ژن نەتەوی لە ئاوروپا. سلاوێ هەڤاڵێ ژ وە تەوارا بوو سەرکەفتن ژ وە تەوارا. بەیانیتان باش، من شەیدا مەعروفم، ئەندامی سەرکردایەتی حزبی زەحمەتکێشان و بەرپرسی ڕێکخراوی ژنانم و. و لە هەمان کاتا شاعیرە و چالاکەوانم، ئەندامی کۆمیتەی ئامادەکاری پلانفۆرمی ژنانی نەتەوەی کوردم. دکتۆر ئیبتیسام ئیسماعیل، ئەندامی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆکی بنکەی ڕووناکبیری گەلەرش. بەیانی باش، ئەز کوردستان ئیسا، ئەندامێ ئەرپاکم و هەروەها ڕۆژنامەوانم. لەسەر داوای لیژنەی کۆنفرانسی ژنانی کورد بە بەشداری 21 پارت و ڕێکخراوی ژنان لە 7/4/2025 لە سلێمانی کۆبوونەوە. لە گفتوگۆکانی کۆبوونەوەکەدا ئەنجام ئەوە بوو کە لیژنەکە چاوەڕێی کۆنفرانس ئەکات و خۆی وەک پلاتفۆرمی یەکێتی ژنانی کورد ڕابگەیەنێت. ئەم بڕیارە لەبەر ئەوە درا کە کۆنفرانس دواکەوتبوو، بەڕێوە نەدەچوو. لەم قۆناغەی جیهان و لە ناوچەکەماندا ئەرکی ژنانی کورد و گەلی کورد و کورد ئەوەیە کە یەکێتی نەتەوەیی بە پێویستییەکی سەرەکی بزانێت، یەکێتی پێک بهێنێت، بە گوێرەی ئەم دۆخە کۆنفرانس تەنها ڕێگای یەکێتی نییە، بەڵکو پلاتفۆرم و یەکێتییە کلتوری و شارەوانی و پەرلەمانی و پیشەیی و هەتا دوایی ڕێگای پێکهێنانی یەکێتین. بەم هەڵسەنگاندنانە بڕیارە سەرەکییەکان لە کۆبوونەوەکەدا دران. بڕیارە سەرەکییەکان، یەکەم، لیژنەکە خۆی وەک پلاتفۆرمی ژنانی کورد ڕابگەیەنێت. دووهەم، ئەو پارت و ڕێکخراو و کەسایەتییانەی کە بەشێک نین لە پلاتفۆرمەکە بەشداری پێکران و پلاتفۆرمەکە فراوان بکرێت. لە هەر پارچەیەکی کوردستان و ئەوروپا پلاتفۆرمی یەکێتی ژنانی کورد پێکبهێنرێت و کۆنفرانسی خۆیان بەڕێوەبەن. لە باشووری کوردستان کۆنفرانسی یەکێتی ژنانی کورد بەڕێوەبچێت. هەموو ساڵێک لە یەکێک لە پارچەکانی کوردستان فستیڤاڵی کولتوور و هونەری ژنانی کورد بەڕێوەبچێت. لە ماوەی ئەم 7 مانگەدا پلاتفۆرمەکە بە بەشداری ڕێکخراو و کەسایەتییەکان فراوان کرا و ژمارەی ئەندامانی پلاتفۆرمەکە گەیشتە 37 پێکهاتە. لە ڕۆژئاوا و باکوور پلاتفۆرم و کۆنفرانس بەڕێوەچوون، هەروەها کۆنفرانسی پەرلەمانتارانی ژنانی کورد بەڕێوەچوو، پلاتفۆرمی ڕاگەیاند و کارەکانی کۆنفرانس بەڕێوە دەبات، ڕۆژهەڵات کارەکانی پلاتفۆرم بەڕێوە دەبات. لەو ماوەیەدا لەسەر ڕۆژەڤەکانی سیاسی و ژنان چوار ڕاگەیەنراو لەسەر ناوی پلاتفۆرمی گشتی بڵاوکرایەوە. لە 3ی ئاب لەسەر جینۆسایدی ژنانی ئێزیدی چالاکی و ڕاگەیاندن ئەنجامدران. شارەوانییەکانی باکوور و ڕۆژئاوا و باشوور کۆبوونەوە بۆ ڕاگەیاندن و کۆنفرانسی پلاتفۆرمی باشووری کوردستان کارێکی چالاک بەڕێوەچوو. پێویستە لەم کۆبوونەوەیەدا پلاتفۆرمەکە کارەکانی خۆی هەڵبسەنگێنێت، لیژنەیەک هەڵبژێرێت بۆ ئامادەکارییەکانی کۆنفرانس، لیژنەیەک پێکبهێنێت لەسەر ڕێکەوتنێک بنەمای یەکێتی نەتەوەیی چوارچێوەیەک دیاری بکات بۆ ئەو قۆناغە گفتوگۆیەک بەڕێوەببات. هیواخوازین هەموو هاوڕێیان لە کار و خەباتدا سەرکەوتوو بن، لەگەڵ ڕێزدا پلاتفۆرمی نەتەوەیی ژنی کورد. کۆنفرانسێک هات لەدارخستن ê پێکهاتە یانî ji bo ku aştî ji bo aştiya hundirîn taybet di hundirê herêmê de navbera jinê Kurd, Ereb, Suryan, Turkmen vana de jî ew êk çê bibe aştiyek yan jî aramiyek hebe li ser vê esasî konferansek hat lidarxistin. Di konferansê de jî îşaret bi mafê gelan yekê mafê jinan, parastina jinan di Sûrî de rewşeke pir taybet tê jiyankirin. Yanî bi taybet piştî guhertina rejîm qirkirina ser jinan heye ev ya wek mijareke sereke di hundirê konferansa hat girtin dest û piştgiriya jina Kurd ji jinên dinî ê Sûrî re çawa çê bibe di vê çerçevê de hinek diyalog hatiye meşandin û komxebatek hatiye darxistin biryar hatine girtin. Ji bo vê yanî wek asta jûrîn a xebatê jinan di Rojavayê Kurdistanê de di vê çerçevê de hatiye meşandin. Dervî wê bûyerên ku li Kurdistanê çêbûne çar parçeyê Kurdistanê li Ewropa dervî welat jî bi giştî him bûyerên çêbûne him. سەرهەڵدانێ چێبوونە. مەسەلە لە ڕۆژهەڵاتی کوردستان پێڤاژۆیا ژن، ژیان، ئازادی وێ سەرهەڵدانێ دە ژنێن ڕۆژاڤا گەلەک کۆمخەبات وسا دەم دەم پێش خستن، ژ چالاکی بن، ژ پلاتفۆرم بن، وەها ڕێزە خەباتەک هات کرن. جار دن بوویەرێن ل باشوور چێ دبوون، ێ گور باکوور چێ دبوون. هەر دەم وسا د ڕوژەڤێ ژن ئا ڕوژاڤای کوردستانێ دە هەبوون. ل سەر ڤی ئەساسی وسا ئەو چێ بوو و وەکی دی ژی پلاتفۆرم یانێ بەشێ ڕێخستن کومیتا پلاتفۆرم ل ڕوژاڤا بە سیستەماتیک جڤینێ خو چێ کرنە، خەباتێ خو نرخاندنە سەر ئاستا سیاسی دە وسا کار خەبات دانە مەشاندن. بڵێین چوارچێوەی خۆئامادەکردنی ژنانی باشوور فراوانتر کرا و لە ئەنجامی چەندین کۆبوونەوە لە باشوور لە 5/7، بەڵێ لە 5/7 بە کۆبوونەوەی و بە ئامادەبوونی زیاتر لە 70 ژن لە کتێبخانەی تەوار کۆبوونەوە بە ژنان کرا لەسەر ئاستی هەموو بیروڕا. 15 مەها 11، یانی ئەساس مە گوتبوو 22 مەها 11 کۆنفرانسێکم چێ کرد، لێ ژ بەر 25 مژدارێ 27 مژدارێ و وسا دبە کو د ناو بچە 15 مەها 11 ئەم هەوڵ ددن کو کۆنفرانسێ خوە چێ بکن. ئەوەی ئێمە پێ ئەڕۆین بەدەر لە باشوور، بەڵام ئەگەر باکوور و ڕۆژهەڵات و ئەوانی هەندێکیش ڕۆژاڤا الحمدللە خەریکە زۆر درێژەی کێشاوە، یانی شتەکان خەریکە بەرەو ئازاری گەورەیە، کوردبوون ئازارە ئیستا. من یەک شت ئەڵێم، هیچ ژنێک نییە، هیچ کەسایەتێکی کورد نییە کە بەم ئازارە ژیابێ، هەست بە ئازاری ڕۆژاڤا و ڕۆژهەڵات نەکا. یانی تۆ لە ماڵی خۆتای بەڵام هەموو ڕۆژێک کە کێشەیەک بۆ هاوڵاتیەکی کوردیە بێت تۆ ئازار ئەچێژیت. ئینجا باشە ئێمەی کورد بەم ماشەڵا بەم دانیشتوانە زۆرەی خۆمان لەم پارچانەیە و ئیستاش کورد بڵێن و نەڵێن بۆ بە هێزێک لە دەرەوەی وڵاتایە لە یەکێتی ئەوروپایە یاخود لە هەموو دنیایە لە نەتەوە یەکگرتوەکانە. کورد تا ئیستا لە نەتەوە یەکگرتوەکانە پەوەری نیە بەداخەوە ئەڵێم. جۆرێک لە ئەوانەی کەوا بە تایبەت کە کارەکەن لە نەتەوە یەکگرتوەکان وەکو personality ئیشەکەن، بەڵام وەکو ئەوەی کەوا بڵێین نێردەری ئەو وڵاتە بن تا ئیستا ئەو قوەت و ئەو هێزەی نیە کورد لە نەتەوە یەکگرتوەکانە کە خۆشی نەتەوە یەکگرتوەکان موهیمترین شوێنە. ئیستا من حەزەکەم میسالێکتان بۆ بێنمەوە، ئەفریقیا فەقیرترین وڵاتن وایە زۆربەیان زۆر فەقیرن بەڵام یەکگرتوویەکی زۆر گەورەیان هەیە هەچ کەسێ بیەوێت یانی هێزێک پەیا بکە لە نەتەوە یەکگرتووەکان ئەچێ ئیتفاقیاتی زۆر لەگەڵ وڵاتە ئەفریقیەکان ئەکا بۆ بۆی دەنگ وەرگرێ. لێرەیا ئێمە ناتوانین کە باسی ڕۆژهەڵاتی ناوەڕاست نەکەین باسی عێراق نەکەین. عێراق وڵاتێکە پڕ کێشەیە، عێراق وڵاتێکە گەورەترین کێشە کێشەی کوردە. پاش ئەمەی کە پێیڵێن ئازادی عێراق شیعە حوکمی کردووە بە دەستیەوە، شیعە فەشەل هێناوە لە حوکما بەڕێزان، فەشەلێکی زۆر گەورەشی هێناوەتە لە حوکما. بەڵام من جارێ باسی هەرێم ناکەم کە هەرێمیش کە ئیستا هەیە خەباتی ئەو هەموو ئازار و ئەو هەموو کوشتن و بڕینەی کە ئەم میللەتەی ئێمە پیا ڕۆیشتووە وەکو زەبرەخان و هەموو ماڵێک ئازارێکی هەموو ماڵێک زیندانێکی هەموو ماڵێک با بڵێین بەداخەوە هەڵواسینێکی هەیە. لەبەرئەوە من پێم وایە وڵاتەکان وڵاتەکانی دەوروبەرمان لە کوردستانی لە هەرێمی کوردستانە دەورێکی زۆر گەورەیان هەیە لە ئاقاری بەڕێوەچوونی سیاسەتی ئێمە. یەکێتیی نەتەوەیی ژنی کورد بە عیلاجێک ئەزانم بۆ ئەو چارەسەرانەی کە ئێستە ئێمە تووشی دەیان قەیرانی سیاسی، دیمۆگرافی، جیۆپۆڵەتیکی، دەیان گرفتی تر کە لەم هەرێمەیا بەڕێوە ئەچێت بووینەتەوە. بە تایبەتی کە من باسی باشوور ئەکەم، ئێستا قەیرانێکی زۆر گەورە هەیە لە هەموو ڕوویەکەوە و مەترسییەکی گەورە لەسەر گەلی کورد هەیە، سەرەڕای هەموو ئەو گۆڕانکاریانەی کە لە ناوچەکەدا هەیە، سەرەڕای دابەشبوونی جیهان بەسەر دوو قوتبی گەورە جگە لە ئەمریکا کە ئێستا ئەو قوتبەی تریش سین بەڕێوەی ئەبات بە هاوکاری وڵاتی ڕووسیا و کۆریا و ئەو وڵاتانەی تر کە لێرە قوتبێکی تریان دروست کردووە و ئەم قوتبانە تەحەکوم بەسەر. ناوەڕاستی ئاسیاوە ئەکەن، بەسەر شەرقی ئەوسەتەوە ئەکەن کە ئەم ناوچەی ئێمەش ئەکەوێتە ئەو ناوچەی کە شەرقی ئەوسەتی پێڵێن. بۆیە یەعنی گرنگە هەنگاوی یەکەم کە ژن بینێت، لەبەرئەوەی ژن قوربانییە لە هەموو کۆی ئەو قەیرانانەی کە ڕوو لە وڵات ئەکات، لە هەر وڵاتێکا بێ و بەتایبەتی کورد، یەعنی کۆی ئەو جینۆسایدانەی کە ڕووی داوە لە ڕابردووە، ئەو شەڕانەی کە نەخوازراو ڕووی داوە لە هەرێمی کوردستان، کۆی خەبات و تێکۆشان و شۆڕشکردن، ژنان قوربانی یەکەمن تیایا، چ بە شەهید بوونی کوڕیان یا خۆیان یا مناڵیان کە ماڵیان لێ شێواو وە جینۆسایدی ئێزیدی و جینۆسایدی هەڵەبجەش ئەوە ئەتوانم بڵێم باشترین بەڵگەیە بۆ ئەوەی کە ژنان تیا قوربانی ئەوەڵین بوون سەرەڕای جینۆسایدی بارزانیەکانیش لە حەقیقەتا کە ئەوەش لەوانەیە ئەوەی جیلی ئێمەمانان بووبێ بینیومانە چ مەئساتێک بەسەر بارزانیەکان و ژنەکانیان هات لە هەولێرا لە قوشتەپە کە چیان بەسەر هات. لەبەرئەوە یەعنی ژن مادام قوربانی یەکەمە زۆر گرنگە ئەو خەبات و تێکۆشانە ئەبێ ژن بەرجەستەی کات، ئەبێ ژن ئەو یەکێتی و یەکێتی نەتەوەییە دروست بکات کە گرنگە بۆ گەلی کورد. دیارە ڕاپۆرتەکەی کە خاتوو سەیوان خوێندەوە ڕاپۆرتێکی کورت و پوخت لەسەر پلاتفۆرمەکە نووسراوە و بە ڕای من ئێستا ئێمە دابنیشین هەنگاوە عەمەلییەکان بکەین چونکە بڕیاری زۆر باشی تیا دراوە بە تایبەتی سەبارەت بە فراوانکردنی بەشداربووانی ئەم پلاتفۆرمە لە کەسایەتی لە حیزبەکان، ڕەنگە ئێمە کە سبەینێ کارە عەمەلیەکانمان ئەکەین لیجنە پێک ئەهێنین، کۆنفرانس ئەبەسترێ، هێشتا فرسەت هەیە بۆ ئەوەی بانگهێشتیان بکەین، چاوەڕێی وەڵامیان بکەین، یانی ئێمە نابێ ئەو حەقیقەتە خۆمانی لێ دوور بکەینەوە، زۆربەی زۆری ڕێکخراوە ژنانەکانیش. تەبعی حیزبەکانە کە پیاو بەڕێوەی ئەبا یانی بە جدی ئەمەش خۆی خاڵێکی یانی زەعیفی و لاوازیە لەناو ڕێکخراوە ژنەکان ئەونە سەربەخۆ نین ئەبێ پرس کەن لەوانەیە بە سەرۆک ئنجا بە سەرکردایەتی مەکتەبی سیاسی وردە وردە پیا بێنەوە کەم ڕێکخراوی ژنانەمان هەیە لە ئەوەی پیاوسالاری خۆی ئازاد کردبێ ئەمە جێگەی خۆشحاڵیە و من دەستخۆشیتان لێکەم بەڕاستی. ڕاستیا ئەمڕۆ لە دنیایا سیستەمێکی سەرمایەداری پیاوسالاری نیولیبراڵ هەیە. لە هەمان کاتا سیستەمێکی داگیرکاری هەیە کە جاران بە سوپاوە ئەهاو کە لە لایەن وڵاتانی بەڕیتانیا کە 200 ساڵ هینی هەبوو دەسەڵاتی هەبوو دواتر فەڕەنسا هاو دواتر ئێستاش لە لایەن ئەمەریکاوە ڕابەرایەتیە کرێ بەڵام جاران بە شێوازی سوپا بوو ئێستا بە شێوازی جیاواز جیاوازە کە بووە بە دەوڵەتی کۆمپانیاش یانی لە وڵات و لە دەوڵەتا نەماوە. بۆیە لە ڕاستیا پێم وایە ئەم دوو بابەتە زۆر گرنگە ئێمە بە بنەما بیگرین بۆ گفتوگۆکردن لەسەر بابەتەکان و هۆکارێکیش بێت لەوەی کە ئێمە شیکاری بکەین بۆی بزانین ئەم دنیایە چۆن بەڕێوە ئەبرێ، ئەم سیاسەتانە چۆن ئەنەخشێنرێ، ڕۆژهەڵاتی ناوەڕاست کە وشەیەکی داگیرکارییە بەکاریەت، ئێستا بزووتنەوەی گەورە هەن لە دنیا، بزووتنەوەی دژە داگیرکاری کە دژی ئەو چەمکانە ئەوەستنەوە لەوەی کە. تۆ ناو بڵێین بە وڵاتێکی وەکو ئەفریقا ئەوترێ وڵاتێکی هەژار، ئێمە ئەو هەموو نەوتەمان هەیە، بەڵام هەمیشە پێمان ئەوترێ دواکەوتوو، ئەبێ لە 2003 ەوە، 2003 ئەمریکا بێت بە ناوی پرۆسەی ئازادییەوە کە تەواو پرۆسەیەکی داگیرکاری بوو، هات هەموو کەرتەکانیان هەڕاج کرد لە ناو عێراق و لە ناو هەرێمی کوردستانیشا. ئەوەی کە پێوترێ بانکی نێودەوڵەتی، سندوقی دراوی نێودەوڵەتی، ڕێکخراوی بازرگانی جیهانی، هیچ سنوورێکیان بۆ نەمایەوە. هەرچی لە نەوت و کانزا و کۆمپانیایەک لەو پەڕی دنیاوە ئەهات لە شاخەکانی قەراخ و لە هەر شوێنێک بیانویستایە نەوتیان ئەبرد و بە عەقدی 50 ساڵی ئێستەش نەوتی ئەم وڵاتە ئەبەن و خەڵکی سەر خاکەکەی خۆی هێزی بەرەنگاری زۆر زۆر کەمە بۆچی؟ لەبەرئەوەی هەمیشە وڵاتانی داگیرکەر سیاسەتێکی هەیە لەوەی کە تۆ دواکەوتوویت، تۆ نەخوێنەواریت، تۆ مێژووت نییە، پێویستەکا من بێم ئازادت کەم. بۆیە لە ڕاستیا ئەمانە زۆر گرنگە قسەی لەسەر کەین. بەڵێ دیارە ئەم کۆبوونەوەی ئەمڕۆ زۆر گرنگ بوو لەبەر ئەوەی ئێمە سوود لە ئەزموونی ئەو بەشانەی تری کوردستان وەربگرین کە خۆیان لە پێش ئێمەوە توانیویانە کۆنفرانسەکە ببەسن، کۆنفرانسی ناوچەیی خۆیان ببەسن وەکو باکوور و ڕۆژئاوا، هەروەها ئەوەی ئێمە گوێ لەوان بگرین کە ئەوان چۆن ئەو کۆنفرانسانەیان بەستەوە، ئامانجیان چی بووە، ببێتە ئەزموونێک بۆ ئەوەی ئێمەش لەگەڵ ئەوانە کە ئیستا بەنیازین ماوەیەکی تری زۆر کەم لەم مانگی. مانگی داهاتووە کۆنفرانس ببەستین بۆ ئەوەی ئێمەش ئەو بۆچوونانەی خۆمان بخەینە بەردەم کە پێویستە کۆنفرانس چی بێ، هەروەها قسە بکەین، گفتوگۆ و ڕاگۆڕینەوە هەبێ بۆ ئەوەی کە بە گشتی ژنی کورد چی بکا و بە گشتی گرنگی ئەم نزیکبوونەوەی ژن لە هەموو بەشەکان گرنگی چییە و چی بکات بۆ ئەوەی بەردەوام بێت و هەمیشە بەهێز بن بەو یەکێتیە. سەرەتا ئێمە ئەم کۆبوونەوەی ئەمڕۆ دوای بەخێرهاتن و ناساندنی ئەوەی ئەندامانی پلاتفۆرمی بەشەکانی تری کوردستان، ئێمەش ئەو کارانەی خۆمان و چالاکیانەی کە لە مانگی حەوتەوە دەستمان پێ لە مانگی چوارەوە دەستمان پێکردووە باسمان کرد و هەروەها ئەو شوێنانەی کە بەشدار بوون لە ڕاپۆرتی خۆمانمان ئامادە کردبوو. لێرەش گوێمان لەوان گرت کە چۆن ئەو کارانەیان کردووە و ئەشیانەوێ یەعنی ڕایان چیە بەرامبەر ئەم ئەمانەی کە ئێمە ئیستا بەنیازین بیکەین. هەروەها ئەو کە ئەندامانەی تریش کە لەم پلاتفۆرمە گشتیان ڕایان خۆ ڕای خۆیان دەربڕی بۆ ئەوەی کە چی بکەین باشە یا هەڵوێستی ناوچەیی ئێمە چۆنە یا دۆخی ڕەوشی سیاسی و ئابووری و هەموو کۆمەڵایەتی ئەم بەشەمان چۆنە ئێمە لەسەر ئەوە بەرنامەی خۆمان دابنێین بۆ ئەوەی بتوانین کە کۆنفرانسێکی پێشکەوتوو بکەین. دوای ئەمەش کۆ ئەبینەوە بۆ ئەوەی لیژنەکان پێک بێنین بۆ بەڕێوەبردنی کۆنفرانسەکە.